بەڵێتر گەڕانەوەی دۆناڵد ترامپ کاندیدی کۆماریەکان بۆ کۆشکی سپی لە ئەمریکا نیگەرانی لای هەندێک لایەن دروستکرۆ بە تایبەتی وە کۆستا ئاماژەمان پێکرد لە ئاستی جیهانیشتا جگە لە ناوخۆی ئەمریکا نیگەرانیانە هەیە. لەگەڵ میوانەکەم لەبارەی بابەتەوە قسە دەکەم. بەڕێز دکتۆر زێرە ڤانبەرواری شرۆڤەکاری سیاسی لە لەندەنەوە لەگەڵم دەبێت. دکتۆر سپاس کە لەگەڵ کوردستان 24 ئەم نیگەرانی و ترسا لە گەڕانەوەی دۆناڵد ترامپ بۆ دەسەڵات لە ئەمریکا لە چیەوە سەرچاوە دەگرێت؟ بەگشتی مێ بزانم وڵاتانی جیهان بە تایبەتی ئەوروپا بۆچی لە گەڕانەوەی ترامپ دەترسن؟ بله سپاس بوبێ دەرفەتێ بێگومان زەبڕینە ترامپی وەکی وات راپۆرتە خۆدا بەحەزکردی گەلێک وڵات تووشی دوودلیەکەینە تووشی قەلەقێکا سیاسیکەینە بۆ قۆناغا داهاتی. طبعا ئەگەری سەرەکی و ئەف ترسەت ناف شاکرم بێژین بواری دەوڵەتیدا دروستکردی تایبەتی بەحسی ئەوروپا بکەین بەحسی وشاتەمەوە ڕاست بکەین گەلێک دەوڵەتێندیان گەلێک دەڤەرەندی زەبوویتەکە بۆ شێوازی سیاسەتکردنا ترامپ. یعنی ترامپ ێکشوان سەرکردەیەن دیارێن ویلایەتێتی ئەمریکا و گەلێکا بزەحمەتە پرێدیکشنەوی بێ دەکەن گەلێکا بزەحمەتە پێشبینیە سیاسەتی پێ بێنەکردن. یعنی ێکشوان سەرکردەک و گەلێک جارا بریارن چا بژین بریارێک تێدان چێ گەلێک جارا استراتیجیەت و ئیتارە دەستکردنا بریارە یا ویلایەتێتی ئەمریکادا دیاری نەژبەر هەندێ گەلێک خۆسا هەزر کەم تایبەتی ئەوروپا ئەفریقا حەسلێت تێدەکردن یا بزەحمەتە تو بشی سەردەریت گەل ترامپی پێ چونکە بریارەتی بریارش سەپرایزن گەلێک جارە بریارەتی نەشی خواردنێک بۆ بکەیت نەشێت پێشبینی ئەوەم بریارە باش ئەو بریارانە کامانن ئەتوانن چی بن لای وڵاتانی ئەوروپا بە تایبەتی یەکێتی ئەوروپا کۆمەڵێک سەرنجیشی لەسەرم بابەتە هەبووە ئەو دۆناڵد ترامپ پیش بە شێوازێکی جیاواز مامەڵی کردووە ئەکرێتن بریارانە کامانە بن؟ بله طبعا یا گریده بکت یا اروپا یا گریده مثلا سه بادک سرکی بادک گریده بادک آبوری و بادک لشکری و بادک سیاسی و که همش بار سیاسی دست بکن شواز سیاست کرد ترامپی یا جدا شوی سیاست کو هفت امریکا گل هفت کارت خود سیاست کردن با نمونه امریکا یا چارچوبه یا ترامپی دوست بشکن کو امریکا بری هر چیز یعنی افرست اف سیاست هنه برو کاشی و هف کردن و هف کاریت نبینا که اروپا و امریکا ده اروپا و صحبت کرد سیاست کو امریکا فرست یعنی کو امریکا بری هر چیزی و یعنی هف جیه که درست می‌کنه یا اروپا یا که اروپا شلای یه آبوریش افریقا ترامپ بحث هندید کردن افریقا بترش 755 میلیارد دلار نات داده صرفش به ولایت دیگه امریکا برانبر هندی که آمریک و نزدیکی 400 میلیارد صرف کرد. اینا افریقا به حاصل دیگر ترامپ داخلش که تر باجت لشکری تبنات زیاده کرد و بچه اکشون باده کن گله کردن که ام بحثیم باده که استراتژیشی مال بکنم بحثی چیز استراتژیت افریقا ترامپ پیراد کردن تا کیل گل کارشواندی که اروپا تایبتی باده که اوکراینیا تایبتی سرداری کردن چینه جیه و شیشون باده که جرا نوع دودلیه که نوع ترسکا یا استراتژی که اروپا تشکیل اروپا تایبتی هم بینه که مفهومه که اروپا دا گلک برای هی اختیار پاپولیست و اختیار یمین اروپایی کسر که جبر هم پیاگو سازد یعنی که اروپا سازد که تنهاتنا ترامپی زیادتر به آلوزی مفهومه که اروپا دا درست کردن شلایک دیگر سرداری کنه که اروپا کل فدکن گلک کلین کمکسیدار پیوندیدار که اروپا زحمت که اروپا بشه راست و خویان سر. باشه دکتر زیروان رخنکانی ترامپ بنسبت هاوپەیمانەتی ناتۆ بە تایبەتی کە ڕخنەی لە خودی دارایی ئەمریکاش دەگرت کە بە شێوازێکی جیاواز بێ مامەڵە لەگەڵ ناتۆ بکات ئەمریکا پارێکی زەبەلاح لە ناتۆ سەرف دەکات لە کاتێکدا ئەنجامانی دیکەی ناتۆ بە ڕۆڵی خۆیان هەڵناستن. ئەمە کرێتێکێک لەو نیگەرانیانە بێت کە وڵاتانی ئەنجام لە ناتۆ لەگەڵ ئیدارەی داهاتووی ئەمریکادا ڕووبەڕووی ببنەوە؟ بله طبعا ایشون باده که ما بحث کردیم ایش باده که سرکیه کوی که اروپا آمریکا زرتن دکتن و بقونا قدهاتی چه بی ترامپ بردامی ده توی سیاست کل که واشنطن سر که اروپا پیاتن طالباتی ترجی نبتنه که اروپا اینما اندامت حلفینات و ده که هم اندامت هنه که واشنطن سر بین درست کردن که پترش بجداریا یا میزانی بکن
بەشداریە یا درستکرد یا میزانیە سەپاندنا یا حلفێنات و کێنەوانێ ڕاستی بخۆنە خۆداهاتی ئەیشوان بۆ دەکات و ئێکەتی ئەوروپا تایبەتیشی ئەندامەتی غێری ئێکەتی ئەوروپا سندێدا هەیە بخۆنە خۆداهاتی بود بێبارێدانە و ترامپ چێ بیتن نەوە سیاسەتەکانی پەیڕەوکردن تایبەتی سیاسەتەکە ئەوبووری کورد بەڕژەوەندیەوان دەنێت طبعا وەکی ڕێککەفتن نابینە ئەندامێت ناتوودا هەر دەوڵەتێکیش بانە دیارکریە هەیت ئەوبووری خودداش جیپی خوددا و بەشداری زانیەتە یا بەرگریە ناتوو دەکەن ترامپ بێزێتین بەحسکری پێش 700 ملیارە کۆبریکە ئەمریکا ڕاستە و بەژەرپاکین بە 400 ملیارە إذا بەراوردیە یا ئابووری طبعا عقليتەکە یا حیسابی باشە دکتۆر زەرەڤان ئەگەر باسی وڵاتانی ناوچەکە بکەین لە دوای 4 ساڵی کە ئیدارە بەدەست دموکراتەکانەوە بووە گۆڕانکاری زۆر لە هاوکێشە سیاسیەکانی ناوچەکە ڕوویداوە شەڕی ئۆکرانیا رووسیا هاوکات شەڕی ئەو شەڕێکە لە غەزە ئێستا هەیە بەتایبەتی ئێران و کۆمەڵێک وڵاتی دیکەش ئەمە بزانم ڕوانگەی ترامپ لە بەرامبەرم وڵاتانە چۆن دەبێ ئەم شەڕانە کۆتایی پێدێ طبعا هيك ما ترسيا كوبريكا كتي اوروبا بحث لي تتكرن سرداري كنا ترامب يلقى بودكا اوكرانيا طبعا وصف ايش بين تتكرن بقونا قد هاتي تشيك بيت ترامب عندك بريارين ين سرن شراكي ايش بداتن شوان بريارا بونمونا او حشندت كتنكو وصابتن ياسينكو شرط سردستي وكنا دماغي يعني جيكو ركبتن سردستي وكنا كرن چونكه شوازی سیاست کردن ترامپی شوازی سیاست معامله کردنه یعنی چهار دواره بازرگانی دات معاملات کردن هیا وصل ترامپ حشوی نوع سیاست کرد که معاملات بتاعنا طبعا فرص تبري ده وبرك سرداري كنا ترامپی الجال بعدك اوكرانيا تشيل بيتن كباشنير سر اوكرانيا بكتن ركفنا بتاعنا افريقيا برجواندي اسيشا بكتي اوروبا دانا بيتن تني بهندي بيتن كو آشتی به تصافاندن در حساب اوکراینیا در حساب برجی يعني بروجي استراتيجي كتي أوروبا الشرقية. إذا هذا أي شو مساعدة كثيرا بعد كذا يمكن كذا عشرات النظرات. طبعا تستند ده روسا بيش كثيرا ترامب سر دريكا يا قال بعد كان كده تشد بيتن برشلونة ياشتي تنا بيتن عشرات النظرات. زور باش برز دكتور زرفان برواري شروفكاري سياسي سپاس لندن ولا قام